حکومەتی عراق بەردەوام لە ڕێکارەکان بۆ دەستگرتن بەسەر نەوتی هەرێمدا. ئەوەی ڕوونە ئەمجارە ناوەند لە بەرامبەر جێبەجێکردنی بڕیارەکانی دادگای فیدراڵی هیچ کەم تەرخەمیەک نانوێنێت. سەرەڕای ئەوەی تا ئێستا هەولێر سوورە لەسەر ئەوەی بڕیارەکەی دادگا قابیلی قبول نین. لە دواییین ڕێکاردا وەزارەتی نەوتی عراق سکاڵی لەسەر ئەو کۆمپانیایەی نەوت کە کار لەسەر دۆسیەی نەوتی هەرێم دەکەن تۆمار کردووە. بۆ ئامادەبوون لە بەردەم دادگای بازرگانی فیدراڵی ڕۆژی پێنجی ئەم مانگەدا، هەروەها وەزارەتی نەوت بڕیاری داوە کە هەنگاوی داهاتویان تۆمارکردنی سکاڵایە لەسەر سربەخۆ دەرهێنان و فرۆشتنی نەوت لەلایەن دەسەڵاتدارانی هەرێمی کوردستانەوە. لە 15 مانگی شوباتی ڕابردوودا دادگای فیدراڵی حکمی نادەستوری بوونی یاسایی نەوت و غازی هەرێمی دەرکرد و بڕیاری دا حکومەتی ناوەند دەست بەسەر دۆسەی نەوتدا بگرێت. لەو کاتەوە حکومەتی عراق چەند ڕێکارێکی گرتووەتە بەر و هەروەها لەگەڵ حکومەتی هەرێم گفتوگۆی کردووە، بەڵام هەرێم سەرجەم پێشنیازەکانی وەزارەتی نەوتی ڕەت کردوێتەوە بە تایبەت لەبارەی فرۆشتنی نەوت لەلایەن کۆمپانیای سۆمۆ و هەروەها دروستکردنی کۆمپانیایەکی تایبەت بە فرۆشتنی نەوت و غازی هەرێم و ڕادەستکردنی گرێبەستە نەوتیەکان. سەبارەت بە دواییین زانیاری عەلا یاسری بەڕێوەبەری کۆمپانیای سۆمۆ لە کۆبوونەوەی لەگەڵ لیژنەی وزە لە پەرلەمانی عراق ڕایگەیاندووە، حکومەتی هەرێم بە نووسراوی فەرمی کە ئاڕاستەی حکومەتی عراقی کردووە. ئەوەی ڕاگەیاندووە دان بە بڕیارەکەی دادگای فیدراڵیدا نانێت لەبارەی هەڵوەشانەوەی یاسای نەوت و غازی هەرێم. هەروەها یاسری ئەوەی ئاشکرا کردووە کە لە گفتوەکاندا هەرێم ئەو پێشنیازەشی ڕەت کردوێتەوە کۆمپانیای سۆمۆ نەوتەکەیان بفرۆشێت و دەهاتەکەی بگێڕێتەوە بۆ هەولێر. هاوکات یاسری دەڵێت داوامان لە هەرێم کردووە کە نەوتەکەیان هەرزان فرۆش نەکەن، ئێمە بۆیان دەفرۆشین بە نرخێکی باشتر، بەڵام ئامادە نەبوون هیچ سازشێک بکەن لەسەر ئەو جۆری ئێستا نەوت دەفرۆشێت. فرۆشتنی نەوت لەلایەن دەسەڵاتدارانی هەرێم لە کاتێکدایە کە نزیکەی 10 ساڵە بارگرانی بۆ هاوڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستان دروست کردووە و بۆتە هۆی بێبازاڕی و خراپبوونی دۆخی دارایی هاوڵاتیان و لە جووڵەکەوتنی بازار. لە کاتێکدا ئەگەر نەوتەکە لەلایەن ناوەندەوە بفرۆشێ و لە بەرامبەردا بودجە وەربگیرێت، حکومەت و هاوڵاتیانی هەرێم زۆر زیاتر سودمەند دەبن، بەڵام بەهۆی ئەوەی لەم نێوەندەدا حیزبەکانی دەسەڵات زیانمەند دەبن، ئامادە نین نەوتەکە ڕادەست بکەن. حکومەتی عراق ئێستا هەموو هەوڵێک دەدات بۆ ڕاستکردنەوە و بە مەرکەزیکردنی نەوت و غاز. بە بڕوای چاودێرانیش بە دوور نازاندرێت بەغداد پەناب باتە بەر بژاردەی سەربازی بۆ کۆنتڕۆلکردنی بیرەنەوتەکان. لە بەرامبەردا هەرێم بەرنامەی هەیە بۆ ئەمساڵ هەناردەی نەوت زیاد بکە و هەروەها غازی هەرێمیش بە هەمان دەردی دۆسەی نەوت بەرێ و سەربەخۆ بیداتە کۆمپانیا بیانەکان. چاودێران پێیان وایە بەرپرسانی دەسەڵاتی کوردی ئامادەن تەنها لە پێناو دەستکەوتی شەخسی و حیزبی غازیش هەرزان فرۆش بکەن، بەڵام پێناچێت ئەمجارە هیچ وڵات و کۆمپانیایەک بە پێ ڕازیبوونی بەغدا ئەو کارە بکە و هەوڵەکانی بەرپرسانی هەرێم لەو بارەیەوە تا ئێستا سەرکەوتوو نەبووە.